ئەمە شتێکی تێک هەمومان پێکەوەین بۆیە داواکەین هەمووی تێکەڵ بێت کەسێ جیانەبێت ئەوە مانەوێت لەرە جهاتگیریەکی سیاسی بۆ هیچ لایەنێک نییە ئیمڕۆ هەمومان کورد و ڕوو لە ڕژیمی کۆماری ئیسلامیە و هیچ ئیجازە بە هیچ هێز و لایەنێکیش نادرێت لێرە مانۆڵی سیاسی بدات ئێمە لێرە هەمومان ئیمڕۆ بۆ کوردستانی تکایە هەموو بچنەوە لاوە تێکەڵ بن هەوان لەولەکاری ویلەکی خوبەرکن ئامادە بن من لەسەر داوا ڕەوان
جنگی ریبازی هجارانم امن نابزم که جنگی ریبازی هجارانم.